باشە. بابەتێکی دیکە بابەتی ئاڵاکەیە. خەڵکێکی زۆر زۆر دڵگران بوو بینەرانی خۆشەویست من بۆ خۆم وەکو خۆم ئەو ئاڵایە ئاڵای نەحیزبێکە نە تەنانەت حکوومەتێکی دیاریکراوە ئەو ئاڵای نەتەوەیەکە و خوێنی با و باپیرانی هەر هەمومانی لەسرە وای ئەوان ئەم ئاڵا هی پێش پارتی وێکەتیشە هی پێش هەموویەتی ئەوە لە خۆی بوون ساڵی 1923 ئەو ئاڵایە هەڵەبژێرێ ئەڵێ ئەمە سیمبلی دێرینی کوردەبۆیە ئەمە هەڵەبژێرین کۆمەڵێک ڤیدیۆی زۆر هەن ئەزانم تۆ بۆ چوونێکی جیاواز هەیە ئەڵێ ئەو ڤیدیۆیە کۆنا بەڵام کۆمەڵێک ڤیدیۆی دیکە هەیە تۆ زێ بۆم ڕوونکەرەوە ئەوە چییە چۆن ینی با دوایی وا تەفسیر نەکرێ خوانەخواست ئێمە ئەم ئاڵا بەهی پارتی مێشێتی نازانین بەهی ئەو بەرپرسانە نازانین کە ملیۆنان دۆلاری ئەم وڵاتەیان بردووە و بە دوای شتە زاتیەکانی خۆیانەوە ئەم ئاڵا بەهی ئەوانە نازانین کە خەریکی قاچاقچێتین ئەوانە لە هەموو کە زیاتر زەرەریان لەم ئاڵاداوە ئەوانن زەرەر لەم ئاڵادن کە لە تەنیشت ئەم ئاڵاوە بە ئیمزایەک سەدان دوێنم زەوی تەخشان و پەخشان پێیەکەن بە قۆرخکاری تەندەرەدەن بەم کۆمپانیە وەک چۆن ناوی پێشمەرگەش مێژوەکەی بۆ پێش پارتی وێشێتی ئەوە هی دەی دووی 2020 جیاوازی نێوان ڕاستی و ناڕاستی بەڵگە فاکتە من قسەم خۆیان ئێستا ئامادەن قسە بکەن ئەڵێ کاکەوە منم لەوێ ئەم ئاڵا کەوتووە ئێستا تەلەفۆنی بۆ بکەین تۆ لەوانیان دێبکەاتمان بۆ ئەوەی بەڕاستی ینی ئەگەر تەماشاکە ئێستا ئەها ئەمە ڤیدیۆیەکە کە لە سۆشال میدیا بڵاو بۆتەوە بەڵێ ئەوە لە پێش بارانە چی نە ئەمڕۆ نە دوێنێ لە دوای بارانە چی عفو نە ئەمڕۆ نە دوێنێ باران نەباریوە لە کورد من پرسیارێکی تری منطقی یەکەم منطقی ئەپرسم کامێرا زۆر لەوێ بووە وانە دەیان سایت و پیج لەوێ بوو معقولە هیچیان ڕسمێکیان بڵاو نەکردوتەوە هیچیان ڤیدیۆی ئەمە و کوڕەیەکێکە لەوان بەرهەم کاکە زاڵە کاکە بەرهەم چۆنی باشی ئەمە دۆستی ئێمەیە یەکێکە لەوانی خۆی لەوێ بووە کاکە بەرهەم مەوزوعی من لە ڕووداوم لە بەرنامە مەوزوعی ئەم ئاڵا بۆتە قەزیەیە تۆ خۆی یەکێک بووی لەوێ بووی یعنی با خەڵکی کوردستانیش بزانێ ئایا ئەمە چۆن بووە چی بووە حەزەکەم تەوزیحێ بدەی کاکە بەرهەم فەرموو ئەو ئاڵایەی لە ناو پێیزەکانە بڵاوە دێتەوە ئەوەی بەرامبەر زانکۆی ئەمریکی کاتوێتە بینی زانکۆی ئەمریکی و تەلەفۆن بۆیە کاکە وتن لای زانکۆی ئەمریکی بەڵێ ئەوە ساڵی 2020 مانگی دووە کە ڕەشەبا بەهێزەکە هەڵی کرد ڕەشەباکە ئاڵاکەی خست بەڵێ جەنابت بۆ خۆت خوێندکاری کاک بەرهەم من نەخێر خوێندکارنی من زۆر نەمێکە خوێندم تەواو کردووە ئەوکاتە ئێمە لەگەڵ یەک ڕەتیتمان بەویا ئاهاتیم لە لای زانکۆی ئەمریکی دیمان ئاڵاکە کەوتووە ئێمە نەمانویست سەیارە بە سەریا بڕۆ بەڵێ کە جێگری سەرۆکی هەرێم بوو ئێمە داوامانی گوتمان ئاڵاکە نۆژم کە نچکە ئاڵاکە لەتیشی لێ بۆ زۆر ناشرین بوو ڕەشەباوەلێبەبووە زۆر ناشرین بوو بۆ تۆ دڵنیایت لەسەر ئەم زانیارەی کە ئیڵێ هاوڕێژان ئەگەر دڵنیانە بم من هیچ کاتێک ناتوانم قسە بکەم من نەدرۆ لەگەڵ خۆمەکەم نەدرۆ لەگەڵ ئەیدی دیمەنی سوتاندن هەیە لە شوێنێکا هەر بڵاو بۆتەوە لە سۆشال میدیا ئەوە ئێستایە ئەو سوتاندنە ئێستایە ئەم شەوە دوای ئەوەی من دوێنە شەو سوداندن کەس نەی بڕاوی نەکردوتەوە ئەوە ئەم شەو دوایم قسەی من بە لایت ئاگام لێ ڤیدۆم بۆ هاتووە بە لایت ڕۆشنیەکە نەوانێ و ئەی سوتێنن کەواتە دوو ڤیدیۆی جیاواز هەیە کۆمەڵی بێئەدەب و بێسەرفن ئۆکەی تێگەشتم بەس بەڵێ بەڵێ ئێستا پەخشی ڕاستە و خۆیە لە خزمەتتان کۆمەڵی کەسی خراپ و ناشرینی پەروەردەی بەحسیزم و نادەوڵەتیمەدیاننیە بۆ ئاڵاکەیان کە ئێستا ئەوان کردو ئەویان قۆستۆتەوە تێ بڵێ زۆر زۆر سپاس دەکەم دەست خۆش بێ لە خزمەتتان سبەی ئەتکە بە میوان قسە بکە بە ئیسراحەت ئێستا کاتم زۆر زۆر کەم ماوە بەس بابەتەکە گەیشت پەیامەکەت گەیشت دەست خۆش بێ گیان فەرموو ئۆکەی ئەو ئاڵایە هاوڕێجان گیان فەرموو ئەو ئاڵایە
آلای سالی 1939 بس من کرد بس یه همیش رو من کرد دستکان خوش به فرمو اما با تو دستکان خوش به کاتم زور زور کم مواقعاً علی چه فکره که امیل است آلا کم واضح بود یکی این هی پر ساله علی کامل خلقی تر هاتون جا شتی دروسه کن استقلال کلی بخوی هاتون اما لناو خوب شندرانه نبوا لناو خوب شندرانه نبوا یک دزگای میدیای رسمی یک دزگای میدیای بلاوی کارو بویا تکامان وایا تکامان وایا ام آلا سوتان چرا بردو بیه چه استبیه لسر خوینکار نکریه تمام طبعا واضحه